ئەمن ناوم سەعدولایە، ناسراوم بە باوکی نوح. مەتعەمەکەمانیش هەر بە ناو باوکی نوح وا ناوی دەرچووە. ئەمە تەقریبەن ئەوە ساری 2017 دەستمان بە مەتعەم کرد، لە پێش مەتعەمێکی ماسیمان دانا، مەتعەمێکی گچکەمان دانا وەکو ها ئەلێرە مەتعەمەکە کەم بی گچکە بی، بەس سبحان اللە خەڵکەکە ڕووی تێکرد. هەر ماسیەکی حلێوەی هەبێت ئەوە حلێوەکەی دوایە لە پاش ئەوەی کۆ ماسیمانیش دانا فکرمان کردەوە کردمانە بەرخمانی چاک کرد، بەرخمان کردە قۆزی یان دەکەینە ناو تەندیر. تەلەبیان خەلکەکەی مەنتەقەی ئێمە زیاتری ماسیە، مەنتەقەی هەولێر زیاتر بەرخ بەرخ یا قاز. ئەیسا چەند ڕۆژی کە بۆ زستان بچێت مان ئەوە بەو لاوە دەست پێ دەکات ئیشەڵا قازیش تا دەکەین، قازە و بەرخە و گیسکە و مریشک سەرپەلە و ماسیە و هەندێ جا بە ڕۆژێک هەمی شتێکمان حازرە. ئەوە دەبینن ئەیا گۆشتی گۆلکە، ئەیە گۆشتی بەرخە، ئەیەش گۆشتی گۆلکە. دا حەز دەکەم تەریقەی ئەی گۆشتتان پێ نیشان بدەم. لە پێشەمی گۆشت چاکردن ئەیا نهێنیەکی تی سڕێکی تی بۆ خەڵکەکەی هەموو بلا بزانێت، هەرکێ خودان مەتعەمە یان کامانەکانی مال، ئەگە گۆشت دەکەیە سەر ئاگر، ئەوەل گۆشتەکەت بیکە سەر ئاگر، ئاو تێکە، ئاو بکەفتە بان گۆشتەکەوە، دوای چ دەکەی؟ ئەنتیزار کە هەتا ئاوەکە کەف دەکا گۆشتەکە، ئەو کەفی لکا دەکاتن، ئەو کەفەی ئەگەر تو فڕەت دا تامی گۆشتەکە دەبتە دەرەجە یەک. تەمشاکە ئەیە هەمی چیە؟ ئەیە خواردنەکە پیساتیە، حاشا بێژین لە ناو ئەوەی ناو ئەی گۆشتە هەبێ دەردەچێت. پیساتیکە چیە؟ بلا بێژین خوینە، ئەگەر میەکە، ئەگەر هەر خوار تشتێک لە ناو ئەو گۆشتە هەبێ دەردەچێتن. هەر 5 کیلۆ یەک دوو سێ خۆی تێ دەکەین. زیاتر ئەو تامیش بکەین. خواردن ئێمە سادەیە، هیچ لە ناو گۆشت نانین، نە کاری و نە فلفل و نە بەهارات و هیچ شتێکی تێ ناکەین. ئەو لێ دەگرن حتا بکولێت، جوان جوان بکولێت. کولیا ئەجە دەیکەینە قۆزیەکی جوان، یانیش دەیکەینە سری دێ وەکو عەرەب چا دەکەن ناو سینی لەگەڵ برنج و نان و. بەخوا خەلک حەلە سولەیمانی حەتا زاخۆ حەتا حدود ئیران حەتا حەجی عومران بێژم هەچێ لە هەمی جێگەی تێنەکردمان لەیلاوەش لە بلا بێژنە عەرەبستانیش لە زۆر جێگە حتا لە بەغدا و بەسرا و لە کوت و عەمارە و لە موسل، هەموو ڕۆژێ خەلکی موسل لێرەنە بە عایلەوە دێن. خەلکی موسل یەکجار لە هەمی مشتاقی خواردن ئێمەن، یعنی مەراقیانە خواردن ئێمە بخۆن. بەخوا زۆر کەس ئەویگە هەیە عەجز بیگە لە ڕێکە، ئەونە ڕێکە دوور بیە هاتگا زۆر یعنی عەجز بیە، بەس کاتێکە خواردنەکەمان دایتێ خواردنەکەیان خواردیە زۆر زۆر دەستخۆشی کردگە، قوسری خۆمای خۆی عەفو کردگە پێمان، برا قوسری من عەفو کە ئێمە نەمانزانیە وای ببۆرە لێمان، دەلێم برا مدرمان گەورە ئیشەڵا.